وەڵاهی ئەوە وەختی درونەش هات بە قورعان. یا ربی خوایە ئینشاءاللە سەعاتەکەمان خێر دەبی کە بۆ خاتری مەولودی پێغەمبەری ئاخر زەمان. سلام علیکم. وعلیکم سلام بایز بەخێر. کاک مەولود کوی؟ بەخێر بێ. باشی؟ بەخێر بێ بایز کوی؟ باشی. خۆش بی یاڕەبی ئەوە خەریکی چی؟ وەڵا کاکە بۆ خودای ئەوە نێزیکی درونەی بۆ گۆتم من دەچێ خاوێن دەکەمەوە ئەرێ وەڵا. وەڵا ڕاست دەکەی ئەوە درونە نزیک بوویتەوە ئەرێ وەڵا جێی خۆیتی دەبێ حازری کەی وایە. بایز باشی؟ وەڵا لە خوای بەزێ. وەڵاهی وەبیلاهی بایز ئەوەندەم پێ خۆش بوو کە ژنت هیناوە یاڕەبی خوایە پیرۆزت بی. ئەدی کو کاکە یاڕەبی خوایە دەست. کورە ئەرێ وەڵا ئیشەکی هەن باشم کرد. کورە لە خوای بەزیاد بێ حەسامەوە لەبەری ژنە چی باش و ڕێک و پێک ئێ کاکە لۆ خۆم مەغدور کەم لۆ چێ باشە ئەولادی ئەو زەمانەی چ منەتیان پێیە. بەخوا کاکە ئەولادەکانت فەقیرن فەقیر. دوای لۆ سەعید و جادری چ منەتیان پێیە کاکە. دەستت خۆش بی پیرۆز بی یاڕەبی خوایە پیرۆزە ان شاء اللە. خۆش بی یاڕەبی. بایز ئەو کوڕانەی تو زۆر فەقیر حارن. بە حەیاتیان لە گوندی نەچوونە دەرێ و هیچ جێش پێ نازانن. ئەرێ بایز. بەرێ. تو سەری من. بەرێ. ژنەکەت لەگەریان خراپ نییە؟ کورە نە وەڵا کاک مەولود ماوەکە هینایتم زۆر لەگەریان باشە. جا الحمدللە یاڕەبی خوایە پیرۆز. کاکە سەعید، کاکە سەعید. ئەرێ ها ها. کاکە سەعید دەزانی لۆتی بام ژن هینایتەوە بام ئەمەی خۆش ناوێ؟ کورە برام جادر ئەدی نازانی ئەگەر داک ببتە زڕداک بابیش دەبتە زڕباب. لۆ داکمان زڕداکمانە؟ ئەدی لۆ نازانی داک خۆمان نەمرد. داکم مرد. پیاوەکە من چیدی لە جادری قبوڵ ناکەم چیدی خزمەتی کوڕانەی تۆ پێ ناکرێت. لۆ چ بۆ ئافرەت؟ بە گوێم ناکەن. کچێ بە قوربانی تویان دەکەم، بە قوربانی قۆندرەی تویان دەکەم، کچێ دەیانکەمە خزمەتکاری تو، بەس ئەتوو خۆت سەگڕەت مەکە حەیاتم. ئەوە ژیان نیە، ئەوە حاڵ نیە من تێیدام چیدی قبوڵی ناکەم. بەناز ئەکچە بەناز بەناز بەناز. ئەی بەناز بەناز ناز سەرخۆشە ئەی بەناز بەناز ناز سەرخۆشە ئەی بەناز بەناز ناز سەرخۆشە بەناز دۆرەی دۆرەی دۆرە سەرخۆشەوات. حاجی ساعت بستت دەوێ. بەناز ئەمنە تو خۆش دەوێ خۆش. بەڕاست؟ چارە وەڵا هەم بەڕاستی ما هەم بەڕاستی ما هەم بەڕاستی ما هەتا تو دەرێ بەسە. چەند؟ دەزانی چەند؟ ها بەناز ئەتوو مەندی ئەمە تو ئەوەندە خۆش دەوێ. ئەو کەم نییە؟ ئەوەندەش. ئەو نا؟ ئەگەر لەبەر دیوارەکەی نەبا زیاتریش. لە کەنجی نیوە. دەزانی لە کەنجی نیوە بەناز ئەها زۆر ئەوە لە دوو نێوە. ئەجا بەناز ئەمن ئەوشۆ خەونم دیتبوو ئەتوو لە خەوێ ئەوە بووی پەڕوکەی سپی لەسەری بوو لە خەوەکەی ئەتوو بووک بووی بووک. دادت لۆ کێ؟ ئەتوو بووک بووی لۆ من ئەوجا شاییمان کردبوو کاکە سەعید سەرچۆپی گرتبوو بابم بایزیش گۆرانی دەگوت گۆرانی دەگوت ئەم خۆش بوو. جادر بەقەدر چ ئەمنت خۆش دەوێ؟ دەزانی دەزانی ئەتوم بە قەدەر چ خۆش دەوێ؟ ئەتوم بە قەدەر ئەتوم بە قەدەر بزنەکەی خۆمان خۆش دەوێ. جا بابت ڕازی دەبێ؟ ئەدی ئەدی کو بام ڕازی نابی؟ ئەدی ئەدی بام شایشمان لۆ دەکا ئەزە بام بام پێ خۆشە. ئەتوو پارەت هەیە؟ بەناز پارەمان نییە بەس دەزانی ئەم مستەکەین ئەم بەبام درم درم بابە بایز بزنەکەی بفرۆشە ئەجا بە پارە بزنەکەی ڕاز ئەتوو دەینم. ئەوجا درت دێ بزنەکە بۆ من بفرۆشی؟ چێ بەناز ئەدی کو درم نایە وەڵا هەن درم دێ هەن درم دێ هەن درم دێ سندانی لێدا بە قوربانی توی دەکەم من بزنم لۆ چییە؟ ئەجا بەناز بڕۆم. بڕۆ بفرۆشە. بچم بفرۆشم؟ بڕۆ. ئەی بەناز ئەی بەناز بەناز چەند خۆشە. بابا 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 قورسی بابەی سندانی بابەی ڕەشای بابەی کا سەعید. سەعید ئەوە داکم دەشۆرجان قاپێ مەقسەد قاپی دەشۆرجان داکم. کورە بڕۆ لۆم گاز کە بڕۆ هەی خوا لە منت بستێنی. بڕۆ لۆم گازکە بڕۆ. بڕۆ توڕە هات. ئەمڕۆ دەی. ئەوها لێرەکەم. کچە بە قوربانی چاوی تویان دەکەم. بزانە چم لێ کرد. کاکە زادر برام لۆ دەگری. بام لێدا. لۆ. بام لێدا گوتم بڕۆ کاچی کاکە سعیدی کە. مەگری مەگری مەگری. قەیدی ناکە قەید ناکە. ئەوە لێدا. وەرە باچێ وەرە قەید ناکە بزانین چی دێ وەرە. بابێن ئێستا بزانە چیان لێ دەکەم. والله بە قوربانی تویان دەکەم. والله. وەرە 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 وەرە. بابا. خەندان نەگیری سعید. ئا بابا. سعید لۆ بەشێ داکتان ناکەن. لۆدری لۆدری ئامینەتان عاز کردێ. بە قورعان بابا بەجێ ماکردە گوتی ئەم گوتی هەر و قاپی بشو ئەم ڕاست چۆن قاپم دەشوت گوتی گوتی بام گوتی بێتن ئەم ژاتم. جادر تۆ زمانت گەلێک درێژە. جادر جادر لۆ بە لۆ بەجێ داکن ناکەی. جادر لۆ پێ دەڵێ بڕۆ جل چی بشۆ لۆ ناشێ جادر. ها؟ کورە بابا چاو جادر تو ها باشم باش جێم لێ بگرن. دەتانکەمە خزمەتکاری ئامیرەی. دەبێ قۆندەرەی لە بۆ دانێن. بەو خودایی بەو خودایی لەمەودا بە قسەی نەکەن هۆردووکتان دەزانن چی دەکەم. هەستن بڕۆنە سەریشی خۆتان. هەستن ناچم لە پێش چاو. باشە بڕۆن بڕۆنە سەریشی خۆتان. هەستن. بابا تا چی خۆمان لە ماوە لێمان دەدەی؟ هەستن. هەستن. بڕۆن دەی. ئەی ئەی هاتان لێ دەکەم. والله بە قوربانی تویان دەکەم. ڕاوە بزانە چیان لێ دەکەم. تایە تایە. ئەوانەکە داشی خۆمان مابایە ئەوە لێ نەدەداین. ژنەچی نا کەس نازای لە چێ درێینا ئەو لە سەوی لێشمان دەدا. بەناز بەناز دیسان هاتمەوە بەناز دیسان هاتمەوە ئەمنەتم خۆش دەوێ. ئەوە بەڕاستە جادر؟ ئازم گەلێک خۆش دەوێ گەلێک بۆ خوایە ئەرێ وەڵڵا هاتم خۆش دەوێ. بڕۆ دەرێ هەی شێت و شوور. بەناز بەناز ئەوە لێت دام بەناز لێم دەدا بابم لێم دەدا وەڵڵاهی کەسم خۆش نایە لە خۆم دەچمەوە کرد کاکە سەعیدی کاکە سەعید. کاکە سەعید دەزانی ئەمنەتم زۆر خۆش دەوێ؟ جادو کەسی برای خۆ خۆش نەوی؟ ئەخە نا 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 کاکە سەعید نا لۆتی داکم مردیا بام ئەوەندە خراپە ئەوەندە خراپە ئەو زڕداکەشم هەر لێمان دەدا. جادو چ بکەین چ بکەین ئەو بابی خۆمان نییە قەید ناکە قەید ناکە تو خەمی مەخۆ ئێ ئەو تخوا خەمی مەخۆ مەگری ئێ. ناگرم کاکە سەعید ئەم خۆشەویستیان بە تووە نایە. ئێ جادو دا بەخوا ئەمش ئەتومان خۆش دیان خۆش دی یەک دقە بەبێ تو ناژیم. ئەخە بام بام لێمان دەدا. چ بکەین چ بکەین جا چ بکەین بابی خۆمان نییە قەید ناکە قەید ناکە با لێمان دە قەید ناکە. کاکە سەعیدم هەر لەگە تو دەبم. یا لەگە ئەم پێکەوە دەبم بەس تخوا ئەتو مەگری ئێ بۆچی ئەتو دەگری ئەم زگم پێ دەست زگم پێ زۆر تاکم دەگریم. ئێ چ بکەین ئەوە داک داکمان مرد چ بکەین. ئەوە لێرە چ دەکەن؟ ئەوە لێرە چ دەکەن؟ جادر دۆ بۆ هەمیشە لە ماڵەی وەکو مریشکی بەکڕ لە ماڵە هەستە دەرکەوە. چ بکەم؟ هەستە بڕۆ دەرێ جادر هەستە. هەستە هەستە بە دەرکەوە هەستە بڕۆ دەرێ هەستە هەستە بڕۆ دەرێ بڕۆ. هەستە بڕۆ دەرەوە بڕۆ. چ نەڵێ؟ ئەتو هەستە وەرێشم پێ دە. ئەتو هەستە وەرێشم پێ دە هەستە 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 وەرە ژوورێشم پێ هەستە. سەعید قسەیەکم هەیە دەمهەوێ پێت بڵێم بە قسەم بکەی. مەسەر چاو دایە بەسەر ئەخە دڵم نەشکێنی حەیاتم. ئەوە چی بۆ دەترسی؟ دایە ئەتووەچی داچی مەی. بۆ دەترسی؟ ئەمە ئەتۆم خۆش دەوێت دەمهەوێت ببمە غوڵامکاری تۆ. بۆ دەترسی؟ وچ دەرێ دایە ئەو قسانە لەگەم نەکەی وەڵی جاشکە ببام درێ ما تو چاو دەرینیتن. زۆر باشە زۆر باشە پێتان دەڵم چیتان بەسەر دێنم. کو جادر و سەعید وایان لێ هات خودا عالمە دەیان کوژم حەیا و ناموسیان دەبەم لە گوندیان دەردەکەم خۆ ئەگەر لەبەر لۆمەی گوند خەرکی گوندی نەبێ هوردووکیان دەکوژم چیدی پێم ڕێدەی. ئەوانە نمەک بە حەرامن ئەوانە دەوێ لەو ماڵە بە دەریان نێ ئەوانە لەو ماڵەدا من ئەوێم تێیدا دانانیشم ئەوانە قسەی وایان کردووە کە ناکرێ بۆت بڵێم من لەبەر تۆ هاتوومەتە وڵات ئەوها یەعنی یەعنی سەعید دەیەوێ ئابڕووی بابی بەرێ ئێستا عیلاجی دەکەم خودا عالمە هۆردووکیان وا لێ دەکەم بە حەیاتی گوندی پێ نەزاننەوە سەعید جابر. سەعید بە قسەی من ناکەن ئاواتان لێ دەکەم دە بخۆم بڕۆ دەی. کاکە سەعید عەبدەستا کاکە سەعید ڕاستە ڕاستە ئەوە ڕەسە من مۆرە سەعید کاکە سەعید چرا بکرێ ئەی وەڵا کەکم کرد کاکە سەعید فەرقی نییە کاکە سەعید کاکە سەعید ئەوە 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 بێنەوە ئەمارەی خودا عالەمە بێنەوە ئەمارەی هەردووکتان نەکوژم ئەگەر هەموو خەرجی گوندی لۆوە کرد واتە لێ هاتنە شاری چ بکەین چ بکەین چێ بەخێومان دەکا وەڵا نازانم جاجر لێمان قەوما لێمان قەوما بەس باش بوو ئەو بۆ لە توێتەکەی ناتنە خوارێ کاڵێ گۆتی بە بەخێر بێم پارەم لەم گۆ ناوێ وەڵای وایە ئەجە کاکە سەعید جێ ئیشێ لە شوێن دەرا ئەجە دەبێ ئەمە بچین بچین ئیشێکی بکەین ئیش ئەجە کاک جێ ئیشێ لە شوێن دەرا هەتا پارەی پیاکەین وەڵا نازانم لە چێن درێ کاکە سەعید ئام بچین لەو نەفەرێ برێن کە جێ ئیشێ لە شوێن دەرا ئەرێ وەڵا با بچین برێ بچین پێ برێن ئەرێ وەڵا با بچین با بچین. ئێستا ئامادە بێ. ئەوە نابرێت تۆ نا. ئێستا کێ گوتی وەی بڕۆ؟ ئەی چی بووە من بۆی بڕۆ؟ لە بابام گوت ئەوە بڕۆ بزنس. ئەوە؟ بڕۆ بدەم. ئەدی ئەم چی شووە نییە. سەرچاوم بەخێر بێی باشی. وەستا ئامادەم لەو دوکانەدا هەر چۆن نەکرد؟ نا بەخوای ئەم چەند دوکانی گەڕام جێ نییە بەخوای ئەم شایەد لەو دەم دەسێ بەوە چێن دەرێ. بەخوای ئەگەر دەتەوێ کرێ لۆ زیادکەم کرێ لۆ زیادەکەم کاکە. کورە کاکە مەسەلە کرێ نیە نا. ئەدی مەقسەد چیە؟ کورە کاکە ئەوە قەزەکمە لە خۆمان دەمانەوێ دوکانەکەی بفرۆشین ئەمن ئەوە چەند جارە گوتم کاکە ئەوە چارەمین جارە بێم ئەمان لەوەی هاتمە عەرزە مام گۆی دوکانەکە چۆر بووە. ئێ وەڵڵاهی کاکە من زۆر دوکان گەڕام بەخوای نیە چ. کاکە کرێ خۆ تام هیچ کە نایە. ئێ کاکە سەعید دوکانی نەگەڕان دوکان هەبووە. بەرە وەڵا گەڕان ئەدی لۆ بابم ناکە بابم. کورە بابم سێ جارە تەوە من بخۆم چارەمین جارە بێم مام عەسەر گۆی چۆر بووە دەمانەوێ بفرۆشین ئەگەر پارەت پێ بکڕیەوە لێمان بکڕەوە. کاکە ئەم گۆشت دەزانم پارەم نیە ئەم لێ ئەو قسانە بەم دەرێ ئەم پارەم نیە ئەگەر پارەم هەبایە دەم کڕیەوە بەس پارەم نیە. ئێ کاکە مادەم پارە نیە ئێرەمان لۆ چۆکە. کاکە باشە ئەگەر ئەوە بی ئێوارێ فکرە شتێ دەکەم بۆ شاکە نیە بەمەوە باری چار کاکە من ئەوە پێت نارێم ئەوە دەڕۆم سوێنێ بێم ئەوە کانە چۆر بی. ئێ چ بووە؟ کاکە بۆ خۆت دەزانی قەزیەکمان لێ قەوما ئەمە دوکانەی دەفرۆشم چیت کەوە نارێمەوە دووبارەشی ناکەمەوە وا دەڕۆم. باش کاکە باش. کاکە لۆ دەرمانەکەی لۆ لۆ. کاکە ئیشمان بە دوکانەکەیە قەزیەکمان لێ قەوما ئیشمان بە پارەکەیە. ئەگەر ئەمە ئیشێ نەکەین. وەڵا ئەوجا بۆ کەیف خۆتانە ئەو وەستاتان لەگەڵ وەستاتان بڕۆن جێژن. کاکە باشە ئەمن تا ئێوارێ فرێشێ دەکەینەوە ئەگەر کڕیمانەوە ئەگەر نا ئەوە دەبێ شاکەم بەینەوە بارێ. کاکە ئەم سبەینێ دێمەوە ئەو دوکانە چۆل بی. باش خوا کەریمە. باش باش. وەستا ئامادەم ئێ دێمە کوێوە بچین؟ وەڵڵاهی سەعید جادر وەڵڵاهی هیچ جێمان نیە دەبی لە شاکەم بەوە مایە. وەستا ئەحمەد ئەمین یەعنی ئەجێمە بێ ئیش دەبین؟ وەڵڵاهی جادر سەعید بەخوای چەند لۆ خۆم پێم ناخۆش بوو دوکانەکان ئێستان ئەوەندەش لۆ خۆم پێم ناخۆش بوو ئەمگوت گەڕۆن دەکەن بەخوای ماوە کە دوور درێژە بۆ دەکەن ئیشێ دەکەن چ عەیبتان نەبووە. ئێمە چ بکەین چ بکەین؟ وەڵڵاهی ئەمگۆش ئێستا بڕۆنە چایخانەی. چایخانەی چ؟ چایخانەی عەمەلان بێن دەرێ لۆ خۆتان ئیشێ بکەن. ئیشێ لێندەر؟ وەڵڵاهی ئەجە بڕۆن لەگە ئیشە بۆ باشیش ئەمیشتان بڕۆ مارێ ئێستا ماوە کە دەکەن ئیشێ دەکەن پارە بەدانێ دەچنەوە مارێ پارەکەتان دەدەینەوە گەڕا. پارەکەمان پارەکەمان ئەرێ وەڵا ئێستا دەچین بڕۆ پارەکەتان دەدەین. ئێستا بچێ ئەرێ وەڵا تەمام بچین. بابڕێ کاکە. کاکە سەعید ئەجا ئەوە کاکە سەعید کاکە ئەحمەد ئەمین وەستا ئەحمەد ئەمین با گەلە باش بوو ئێستا ئیشمان نەما چ بکەین؟ وەڵا نازانم جادر ئەمە ئەوە هەر ئیشمان نەبوو ئەم تازە کابراکات گوتی ئەوە عەمەلەی دەویست و ئیشیان گوتم دەچم ئەم ویستم سوار وەڵا دووسێکان خۆیان هاتنە ئەمیان هینا خوارێ. وەڵا کاکە ئەحمەد ئەمین ئەمیش سوار من لەسەر پشتی تێ دەکەین کابراشم من لە سوور بوو ئەوەندە بوو یەک شەقە لێدام گوتی بڕۆ خۆڕێت و هەر لێیدام. ئەجە دەرێم جادر مالە ما ئیشمان نیە ئیشمان نیە لۆ نایە بچینەوە کن بابە بایزی. ئای نانۆ کن مال با کن ناسێ کن مال بابە بایزی بابە بایزی نی دەم دەری کردین. ئەوجە دی بابی خۆمان نیە ئەوجە دەدی ئەمە چ بکەم لێمان مادام وەستا حەمەد ئەمین ئیشی نیمایە ئەدی ئەمە لە چێم دەرێ بژین بچینە چێم دەرێ. ئەدی بابە بایز نەک گوتی بینەوە دەتان کوژم. کورە نا نا جادر نا ئەوە ئەم پەشیمان بوویتەوە ئەویش ئەمەی خۆش دەوێتن. کاکە سەعید ئەو سەلامەت چییە؟ چا؟ ئەو سمێریان پەراشوتە. ئەی بابا. چییە هەتیتە پێش؟ وەرە پێش با لێمان نەدا وەرە پێش دەترسێم. جادر دەچینەوە دەچینەوە ئەوجا دەچینەوە یەک و هەدێش دەبەینەوە لۆ بابمان. ئێ کاکە سەعید قەینا دێمەوە دەی. ئەوجا دەرێم نییە ئەم چ بکڕم چ بکڕم لۆ بام وەڵای ئەمن شمشارش دەکڕم لۆ بابم. ئەدێ منیش شتێک نەکڕم. ئەچ دەکڕی؟ ئەمن ئەمن ئەم تەسبیحەکی قەزوان دەکڕم کاکە سەعید. ئەجۆ چی وێ بابە هەدیەمان لۆی نای. هذول الله دزهم هذول يبين غشام ما شايفين كل شيء ما يفتهمون هذا رش بالزفه هذا فلان وهذا فلان اخذ بوشهم واخذ كم فلوس من عندهم عبودهم وين قبل اعبرهم على سوريجا زين هذا الله دزهم الله يسوي اشياء العب بيكم اليوم العب بيكم طوبه شوف انا صار لي 10 سنوات اشتغل بالقشق ادور اثنين مثل هذول طيور مكسور جناحهم اثنيناتهم شوف شو اسوي بكم اليوم. ئەزە لوقمان دەچمە گوندی سووریژەی کاکە سەعید ئەزە ئەمن دەچمەوە کم بەنازی بەناز. بەناز چییە؟ کاکە سەعید ئەمە تا ئێستا وەم نەگوتی ئەم بەنازم خۆش دەویست بەنازی جیرانمان. ئەیەڵا ئەمە زۆرم خۆش دەویست. بەس. بابە بایز ڕابا لە بۆ بینی. ئەی وەڵا ئەدرێ بابە بایز هەم بەنازم نەبین چەند خۆشە. السلام عليكم. وعليكم السلام ورحمة شلونكم شباب؟ ها؟ شلونكم؟ ها؟ هەستی ناکەم شلونكم؟ باشين؟ باشین باهر وەڵا باشین چ عەیبمان نییە لە چی چیز عەیبمان نییە. ئەتوو ئیشتەیە؟ يعني عندي شغل انا اشتغل بالقشق. ها ئێ سەبەی دەشتێنی؟ بالقشق اشتغل مو بالصبه. آه، شو اسمك قاچاق انت؟ قاچاق قاچاق ئەمە پێ قاچاق قاچاق یعنی یان بەحسی قاپ و قاچاقی دەکا یان بەحسی قاچاق. قاچاقی دەکا. قاچاق انا اذا تريدون اعبركم على سوريا وين ما تريدون اوديكم. ئەتوو دەوام اني اني إي، إي، ئەمە أنا أوديكم قوربان بسوريا. دەچمەوە بابم اوديكم بسوريا شو اسمك انت؟ ها ناو ناو شنو انت؟ ئەم ناو جادە ابن من؟ ها؟ باب باب شو اسمه باب؟ باب باب نای بابا بایزە بایز بابا بایز هاي كاك بايز هذا صديقي كاك بايز ما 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 ممنين أي صديق بي هذا هذا كاك بايز صديقي مثل اخوي هذا شو اسمك انت؟ ئەمن نام سعیدە سعید بابك شنو؟ بایز أما براينا اوه هذا ولد كاك ابوك ماكو ابوك صديقي صار له كم سنه انا جاي بيتكم ما شايفني انت ذاك الوقت كنت جاهل لقيته اني اني ابوك صديقي آه. كاكا بايز حياة خوش ولد كاكا بايز ئەتوو بابم دەناسی؟ اي عرف ابوك وانا جاي بيتكم حتى ذاك الوقت كان عندكم خاثر اكلنا خاثر لقيت بابا ماس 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 لم- بيتكم اكلنا ماس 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 دەوێ؟ لا لا هناك كان عندكم عنز صغير هذا بزن بزن ماكو بزن كان عنده ماس باس بزنەکەی دەکا. ئەم بزنەکەم فروش گوتم بابا بەنازم لۆ بینێ ئەڵێم بزنەکەم فروش شو يقول؟ ئەو بزنەکمان هەبوو نییە ئەو جۆش دەماندۆشی ماسمان فرۆشتمان. فرۆشتم ليش ليش؟ وەڵا وەڵا فرۆشتمان پارەمان نەبوو فرۆشتمان. فرۆشتمان يعني مثلا العنز بعته انت؟ ها؟ العنز بعتوه؟ عەنەسیە. هذا ال- مال ماس مال ماس هذا هذا البزن البزن آه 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 يعني بعتوه البزن مال آه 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 هسه تعال عندكم فلوس انتم عندكم شيء؟ ئا هەندێکمان هەیە. پارەمان پێمە آه انطوني فلوسكم إيه. وانا اعبركم على سوريا ولا عليكم ئەمە پارەی دەیت و اي اي انطوني فلوس لا عليكم انا قشقشي انا قشقشي 100 واحد ماخذ على سوريا قاچاقتان ممنوع. ئەچە زادە کا قاچاقە بوو ئەمە هاتن سوار توێتێ بن کا ڕا ڕاستاتی. ئەوجا کاکە سەعید ئەمە نەمێژت نەچووینەوە ئێستا خە لەوانەیە ممنوع بی لێ نەگەڕێن بچینەوە. شو؟ با لەگەڵ مامە بچینەوە. هناك ماكو ماما أو كل بيناس. جيش وكل ربايه وكل حدود كل الغام ممنوع ممنوع انا بالقشق اوديكم على سوريا پێدەزانی اي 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 دەما پێوکم بابا اوديكم على سوريا انطوني فلوسكم انطوني الفلوس وانا اوديكم إيه إيه اذا ذاك الوقت من عبركم ماكو إيه. سلمونا على كاكا بايز إيه. فهمت؟ آه، آه، شو آه. تقول انت؟ والله أنا أنا أم نام جادر نام شلقرنيا اعرف اسمك جادر إيه، اذا إيه. اروح عبرتك على سوريا دم. سلم على كاكا بايز إيه. خلي انا لا اخذ الفلوس وخلي بجيبي إيه. كاكا بايز وروز رايز انا ايش عليه بس اذا اخذ الفلوس وانكسر ارقامكم ان شاء الله ئەتوو ناوچی ئەتوو ناوچیە؟ اني ئا ئەتوو ناوچیە؟ ليش؟ ئەتوو ناوچیە؟ انا اسمي شيخ عثمان شيخ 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 عثمان شيخ عثمان شو شيخ عثماني هذا شيخ عثماني إيه، إيه، أنا أبوك. ورجال عثماني عيب عيب إيه، عيب عيب. عيب عيب أيوة. أنا شيخ وأنا صديق أبوك ايه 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 ئەوجا هذا عن شێخە. ايه ايه شێخ یەتوو؟ أنا شيخ عثمان استغفر الله استغفر استغفر الله استغفر الله عن شێخ سمێر دەقومێ. استغفر الله استغفر الله استغفر الله استغفر الله هذا شيء امن امن بردو من للري بارد ديني ايه انطيني الفلوس وسلموني على كاك بايز إيه. وعلى روز رايز وذاك الوقت بتشين كثر ارقامكم ايه انا بس اخذ الفلوس ام بار للري بارد ديني كاك السعي هم ديني بدەینەوەی هذا ديني اول تمام بيها اوديكم على سوريا عبركم لا عليه إيه. بتجي هناك يكسروا رقابكم يذبحونكم انتم لا عليكم إيه. لا تخافون كاكا بايز هذا مالي ايه افتهمتوه؟ وەڵا وا باومان بات. شوف كاك جادر آه. دخل لك فرد جقاره ام زغانا ما يصير براس كاك بايز ناخذ ناخذ براس كاك بايز درت بسنه بايز ايه بس بس بايز سەری بابم دەری. ام والله انت من اشرب اشرب دخل لا تخاف معود كاك بايز ما كاك بايز ما كان يكسر رقابكم ها ئەتوو چ بەلاکە؟ كان سقطي ئەوە چیەوە؟ لو لو خدنا شيش بكين پارە دەوێ؟ پارە دەوێ؟ لو لو خدي شناك وتشي من من ايش كنت بارا بي وت بارا بي. وەڵڵاهی عەیبت نییە تو. ئەمە کەس لەمە کەس لەمە فەقیرتر نەبوو. ئەدی. ئەمە هاتنە شاری لۆ خۆمان ئیشمان کرد ئەدی. پارەمان پەیا کرد وەڵاهی عەیبە تو عەیبە، پارە لە عەیب. عالەمی وەردەگری. شنو شنو القضية شنو؟ دەرێ پارەم دەنێ عەیبە عەیب. ابني کاکە نابی دەبی دەبی ئیشێ بکە ئیشێ بکە عەیبە وەڵاهی جادرە عالەمی عەیب. کەسمەوە هیچ عەیبی نییە وەڵا. کە ئەوها بکە کە ئەوها پارەت دەمێ کە ئەوها بکە پارەت دەمێ دیاڵ پارە ئەم پارەت دەمێت ئەوها بکە پارەت دەمێت دەستت ڕاست کە پارەت دەمێت دەی. هیچ عەیبی نییە هیچ عەیبی نییە دەست دەست ئەوها بکە پارەت دەمێت عەیبە کە دەست ئەوها بکە وەڵاهی کە عەیبە. دەست ئەوها بکە دەی ئا عەیبی نییە ئەمن دەمی دەم دەم ئەمن وەڵاهی عەیبە دەبڕۆ دەی وەڵاهی عەیبە. على كيفك على كيفك ايش بيك انت؟ عەیبە دەستی عەیبی انت نەبوو. ما تستحي؟ إيه. ما شايف دنيا؟ ها؟ مو عيب عليك شوف شوف طاقيك عبالك عبالك ما تدعي تضرب ولا رجال انت. لێ نەدەی ها لێ نەدەی. لێم نەدە گریەم لێم دەدە گریەم. يلا قوم قوم. دەمان بێ ناو گۆمەمەمان. لا لا قوم لا عليك انت قوم يا اخوي هسه اوديكم قوم يلا توكل على الله قوم. خد انقطع قلبك امش امش يلا امش امش وين؟ بيك اول انقطع زردومك. امش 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 يا اخوي امش. کاکە سەعید. جادر يا اخوي سعيد شوف تعال تعال تعال. آه. من تعبرون هذا المي قبل على السوريجه. آه. يلا تعالوا. علينا علينا برنوا. إيه، عدل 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 شايف هذا العدل وين هذا ارتبش غيري ماكو هذا عليه شجرات صغار. عادي عادل الاخواني عادي عادل. إيه، عدل عدل منه هيك على السوريجه. إيه. لا تخاف لا تخاف. عادل عادل ئەمە وەچاتیان و ئاوە لێرکانە نەبوو. أنت خاف لبيجي لبيجي ساعة بيابوا. هذا هذا المي مال الحدود امش آه. امش امش هسه عبركم امش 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 شوف سعيد يا اخوي جادر آه. شوف تصلون فوق المي آه. ما وصلتوا آه. كل واحد ينزع طاقيته ويعطيني اياه آه. وتنزع جواريبك وقنادركم تعبرون ذاك الصوب ماكو آه. هناك تلبس جواريبك وقنادركم روحه بلا رجعه آه. اعطيني طاقيه آه. اعطيني لا، لا، طاقيتك. لا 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 اعطيني الطاقيه اعطيني يلا وين الفليسات جيب فليساتك پارەکەی بدەمێ. آه. أدي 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 منين أدي كفار بديني. جيب فلوس قابل اسوي خير بخير تسوي خو ما تسوي خير هذا هم زين يفيدني يا معود كاكا سعيد بارك مني جندامتو. ئەوە ئەوەندەی ئەوەندەیە. هذا هذا همي بدي كاكا جيب سعيد. جيب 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 شوف آه. قادر آه. شوف سعيد إيه. ضحك علي ايش بيك انت إيه، إيه. دهد إيه. انطيكم كم قرش بالليل بالطريق تصرفونه خاف تجوعون بشر بدنيا ما اكو اكل مطعم شيء آه. زين هذا يكفيكم آه. يقز القرد يكفيك چ دەرێ چ دەرێ يكفيكم هذا آه. زين چیەکە ئەوە؟ الزم دي يلا دل إيه، إيه. خلنا ناخذ الفلوس عسى مرة بيموتون من الجوع ينكسر ارقابهم إيه، يلا باشا. إيه. انزع الحذاء مالك انزع أوش دمي. انزع انزع آه إيه. انزع انت آه. الجواريبه منزع شيل الفليسات خليه في جيبك لا يصير تطوى شيلهن شوف جادر آه. اخوي اخوي آه. انت تنزع تنزع هسه آه. تنزع آه. تنزع عافيه شوف سعيد لا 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 خذه وياك وياك هذا ئا ببم. شوف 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 ئەومان لێ ناستینیتن. إيه. اذا من عبرت المي سلمني على كاكا بايز آه. افتهمت؟ بابم. سلمني على كاكا بايز إيه. إيه. انا خليت الفلوس بجيبي تسلم ما تسلم بايز قرايز يعني ما علي تروح اعبر اعبر خواخي خواخي بنوسي. يلا وياكم يلا يلا يا اهلا وسهلا روح آه، آه، هلا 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 روح روح ممنون. والله كسرت رقابكم كسر روحوا روحوا لا تخاف لا تخاف هان هان آه. سلمنا على كاكا بايز آه. على بايز على بايز سلمنا روح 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 الله يكسر رقبتك ان شاء الله روحوا روحوا إيه. الفليسات خليتهن بجيبي شوف شوف ايش قد لا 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 يا قليل كل سنه كل شهر مره يفيدنا شوف هذا الفليسات وهذا الطاقيات وروحوا بيهن بالسوق هذا مال جويدر وهذا مال سعيد روحوا كاكا بايز كاكا رايز انا اخذت فلوسي باي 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 كاكا بايز خلا روح هذه ما علي روح باي باي. کاکە سەعید ئەو ئاوەندە سادە. سادە بخچێ بخچێ بخچێ. ناخچێ ناخچێ. هاتینەوە بابە بایز. بابە بایز. بەناز بەناز. بەناز هات بۆ بەناز. کورە چەند بەرین بوو چەند بەرین بوو بۆچی ئەوە چابوو نەخنکان نەخنکان ئەیوەڵا ئەجا ئەجا ئەو کە ئاقارە هیچ گوندی خۆمان دیار نییە. وەڵا نازانم ئەدی لۆ ئەمە وەچە هاتین ئەو ئاوە لێرپانە نەبوو. ئەرێ وەڵا ئەخە دیارە هاوینێ باران بارێ لۆیێ. دەبا بڕۆن بڕۆن بەشم دەبا بڕۆن. ئەرێ وەڵا دەچمەوە کەم بەنازی. کاکە سەعید کاکە سەعید کاکە سەعید ئاوەدانی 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 ئەرێ وەڵا ئاوەدانی نەچاتەوە ئەو گوندە شارە ئەو چییەوە؟ ئەوە گوندی خۆمانە بابە بایزیش لەوێ دەرە. دە بڕۆ با بچین بڕۆ. ئەرێ وەڵا بڕۆ. خێش خۆ ئیسراحەتمان کرد. بڕۆ. ئامینە خان. وەی وەی بسم الله. هەزار جار بسم الله. بسم الله. پەشیمان بۆ لەو تاوانانەی کە دەکەی. چی تۆ؟ هەر کەسێ بەو. تکایە پەشیمان بەرەوە. پەشیمان بەوە. بیر لە مردن بکەوە. سەعید و جادر بێتاوانن. بیر لە مردن بکەوە. تۆ دەمری. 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 وای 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 پەشیمانم پەشیمانم بایز. چ بووە؟ کە چ بووە؟ لە چ پەشیمانی؟ لەوە پەشیمانم ئەمە بوختانم کرد بە سەعید و جادر ئەمن جادر و سەعیدم دەرکرد ئەوان بێ تاوانن ئەوان گوناحیان نییە ئەمن بووم ئەوانم دەرکرد ئەلان لە کوێن بیانبینەوە بیانێنەوە ماڵێ؟ دەرە بیانێنەوە دەربەدەرت کردن قوڕت لێ گرتن خوا دەزانێ کەوتنە چ دەوڵەتێکی جادر سەعید بوختانە گەورەت لۆ پێ کردن لۆ پێ کردن خوا بتگرێ. جادر و سەعید کوڕەکانی خۆم وەرنەوە خزمەتتان دەکەمە تا مردن. ئەمن پەشیمانم. کاکە سەعید کاکە سەعید ئەمە بزر بوونە بزر. ئەرێ وەڵا بزر بوونە ئەو کابرایە سمێری ستونەکەی پارەکەی لە مەسان بەی بە فێرینە تا کابرایەک لێ کوانە گۆتی دەبی ئەنگۆ بزر بوونە دەبی سواری قەنتار بن قەنتار. ئەجا قەنتار چیە کاکە سەعید قەنتار چیە؟ نازانم گۆتم دەبی سواری قەنتاری بن لێ کوان وەرە با بچینە لێ کوان ژۆرێ. ئەرێ با بچینە ژۆرێ سواری قەنتاری بین؟ نا هەر سوارە بین. جادر. کاکە سەعید ئەوە چیە ئەمە تووشی چ بووینە؟ کورە وەڵا نازانم بە قورئان لێمان قەوما. کورە جادر. ئەوە چیەوە دەچی ئەوە چیەوە دەچی؟ وەڵا نازانم چۆن چیەوە جێ نووستنێکی لێ جادرەوە. ئەوە چیەوە؟ کاکە سەعید وەڵای ئەوەندە ماندیمە ئەوەندە ماندیمە ڕاست با دانیشین. دەبا دانیشین. کاکە سەعید کاکە سەعید ئەوە چەند ناخۆشە. وەڵێ وەڵا ناخۆشە ئەم سەرم دەسوڕێ سەر. وەڵا منیش کاکە سەعید وەڵای فێریان لێکردین ڕەبی خوا بیانگری. باشە جادر ئەوە چیەوە تو هەر لە دەستەوە چیەوە؟ کاکە سەعید ئەمەوە چی سمێر گەورەکە هات ئەمەی بە فێر هینا تا کابرایش کش ئیسا ئەمەی نەینا ئێرانە ئەمتە ڕاست ئەوە ئەوە ئەوەی دامێ هە گۆتێ هاوناو هاوناو ئەمن هیچ تێ نەگەیشتم نازانم لەگەر نۆ چی بوو نازانم چیە بکەمەوە بزانم چی تێدایە. کاکە بکۆ بزانم چیەوە. کاکە سەعید دەکەمەوە نا کاکە سەعید ئەوەی تێدایە. بۆ چیەوە؟ ئەوە ئەوە ڕاوە کراوە کاکە سەعید. وەڵای جوانە. ئەرێ وەڵا کاکە سەعید ئەم لۆ خۆم لەسەر بکەم. ئا لەسەرت کە لەسەرت کە. ئەڵای کاکە سەعید ئەوە خۆشە. خۆشی جا مسەر دەسوێ. کاکە سەعید ئەزە هیچ پرچمان سەرمای نابی. گەرەمە بزر ویم بزر. ئەمەیش لە قسەی وانە ناکەم نازانم چ دەرێن ئەوانە زمانێ وەش زمانێ مە نییە. کاکە سەعید کابرای گاز کردن گۆتی های کێف نییە تۆ ئی نازانم چی گۆت. کورە کێ تێدەگا کەس تێناگا نا. وەڵا کاکە سەعید ئەوجە غەریب بووی. تازەمە بزر ویم بزر. بەخوای بابە باعیس بە حەیاتی ئەمەی پێ نابینرێتەوە تازەمە فەوتا ئەوە لۆ هەجاتە ئەوەندە درێژ بوو درێژ درێژ ئەوە چیەوە؟ ئەدێ ئەو قەنتارێ ئەو قەنتارێ ئەوەندە درێژ بوو ئەوەندە درێژ بوو. ئەو ئەوەیە ئەم جار لە گوند دایانگۆ قەتار و ئەڵا وەیسی. ئەرێ وەڵا دەگا ئەوەی تام بەس هێشتا تووشی وەیسی نەبووینە وەیسی. ئەی قوربان بەسەری. کاکە سەعید ئەوە لەو پێرا مەمنوعە لە پێگەی لێکوانە. جا لەوە دەستوری خۆتان دەستوری خۆتان هەرچی بێت ئێکوان دەی پێراوی لە پێکاتەوە. وەڵای خۆ زۆر خاوێنە. خاوێنێ وەڵای وەڵای کاکە سەعید ئێران خۆشە خۆشە دەرم دەرم هیچ ناچینەوە. کورە کا خۆشە کا ئەمن وەختە پشتم بشکێتن لە بن دیواری لە لەو گۆڕەی نووستبن کا خۆشە ئێ دی کاکە دی کاکە سەعیدە دیکو شەوێ لە دەرێ بووی ساردە دیکو ناخۆشە ناخۆش. ئەم وا وا دەمرم لە برسان لە برسان. ئەمنیش برسیمە ئێستا دەچینە وانێ ئەوەی دەخۆن لەفەکی دەخۆن دێن لەفەکمان بدێ. کا کا پارە بچ. ئەدی پارە هەندەک هەندەکت پێی نما دی کابرا پارە نەداینەوە ی ئەوەی. یەق یەقی چۆکەیە پێی نایەی نان پێی دێ پێی دێ پێی دێ ئەجە دەرێم لۆ شەوەکی نەچینە مالەکی برێن شەوێ دێنە مارێن بۆ. بچنە مالی عالەمێ؟ ئەرێ وەڵا بچنە مالی عالەمێ. ئەجە تو کو پێیان دەرێ لەو گۆڕەی دەرێ کە لە زمانی تو ناگەن نازانن چش دەرێی. ئەم دەرم ئەم دەرم ئاین ئاین مار دێن مار ئۆین تەواو نیە؟ نا وەڵا تەواو ئەوە چیە ئەوە کابرا کابرا دێ گۆتەم دێ گۆ وەڵا وە بلا وەتلا ئیلا ئەتوو براونی دێ گۆ مستەر براون مستەر مستەر براونی چیە؟ گۆت گۆتم وەڵا ئەم براون نیمە. کاکە سەعید دە با بڕۆین بڕا بڕۆ بچینە ئەو لای. بڕۆین؟ ئا بچینە ئەو لای. کاکە سەعید کاکە سەعید کاکە سەعید ئەو خەونەکەم دی ترسام. چ بوو؟ برسیمە برسی. برسیتە؟ ئەرێ وەڵا زۆر زۆر برسی کاکە سەعید. ئێ چ بکەین جادر برام وەڵایی پێش مەتعەم نما وەڵایی ناو تەنەکەی نما خۆن کە سەمونی لێ بخۆین پێش مەتعەمان نما ئەوەی لێ بخۆین ئێ چ بکەین بە خودای خواردن نییە نا دە ئەستا با بنوین ئەوشۆ با بنوین سبەینێ دەچین لە جێیەکی نانێش دەخۆین بەشکم بەخێر بمان دەنێ. کاکە سەعید زۆری مایە شەو دابێ. هەندە نمایە نا ئەلعان بنوی بەشکم برسێتەکەشت لە بیر دەستەوە. بنو بنو زادە برام لە چێ بین خواردن کا خواردن. ئەم خەوم دیت لە خەوەکەیدا ڕاست قەپان نۆیانیشی دەڕاست بە خەبەر هاتم. ئیشاڵڵە گوتم ئیشاڵڵە. شەربەتم لۆ بینی گوتم شەربەتم لۆ بینی کابرا ڕازی دام ڕاست بە خەبەر هاتم. چ بکەم چ بکەم وەرزی خواردنی هیچ لە چی لێت پایەکەم لە چی بەدووە بۆ خۆم بۆ خۆت دەزانی چونکە چەند جیهان کەس نانێ نەدانێ سبەینێ دەچینە ئەولا ئەولا بەشکم لەوێ نانێکمان بەخێر دەدەنێ. کاکە سەعید پارەم پێیە وڵا ئەوەتا. کا. وڵا وڵا پێم نما کاکە سەعید. کورە کا پارەمان پێ کا دە بنوو بنوو برا. بنوو. ئا بنوو بنوو بەشکم برسیەتەکەش دەڕوا بنوو. کاکە سەعید تخوا دەستم نەملی کە دەترسێم. ئا ئا. ئا. کاکە سەعید ئەم مامە خارێ گۆتی ئەلێرە دانیشن نانتان دەمێ نان گۆتی گۆشتان دەمێ. ئەی خوا خێری برسی برسیە جارێ. ئەڵا گۆتی گۆشتان دەمێ ئەوە لۆمەیە. گۆشت. چم لە خۆم کرد کورە یەوە چم لە خۆم کرد کورە کۆ کورە فەقیرم لە قیز خۆم دا کورە سعید کورە جادر کورە لۆ من ژنم هێنایەوە کورە لۆ من وام لە خۆم کرد دوو کوڕە غەریب دامامەوە لە قیز چوو خوا دەزانێ کەتنە چێن دەرێ کورە یەوە کورە سعید ڕۆ کورە جادر ڕۆ لە چێن دەرێ. چما مەسەرە کاکە سعید وەڵای ها غەریبی بابە بایزی دەکەم ها غەریبی بابە بایزی دەکەم هەتا ماڵێ بەستە وەڵای زادن درم ئەوەندە تەنک بوو ئەوەندە تەنک بوو یەک قیچی مایە درم کون بی وەڵای ئەمن وەشی تۆ کاکە سعید درم درم بێژینگە ئێستا هەندە گەرمی با سەرێ دوو جاران ئاوا بکەین هەموو گەرمەکە دێتە خوارێ. زادر ئا درم دە تو ئەوەی گەلە باش زانی لێ دەی دە هەندەکم لۆ لێ دە بە هەندە سەردولکە لۆ لێم سەردولکە ئا ئا کاکە سعید غەریبی بێ عەتفی بی کورە غەریبی خۆمان غەریبی خۆمان ئا دەبێ دەدەی. کاکە سعید کووە؟ گەلە باشە گەلەک باشە دەبرێ دێ دەبرێ. ئەوجا من دەرێم نازانم لە بۆ درێ خۆم و چادری برام بەجێ دەرێ دار برێم. ئەم دەرێ دەرێم چادری برام سووریشە لە منە بەرە بەرە کۆچی ماری بابم باعیسی لە من بە تاق و پەنجەرە. دەلێ لە چادر لێدا دەلێ لە درم تەقی لێدا. کاکە سەعید کۆوە؟ ئەوە باش ئەوە لێرە ئەوە لێرە. کاکە سەعید ئەو لێ. حازە لە زادی برامە مەکەتی نەبراتێ غەریب و غوربەتیان زادی برام لە ناو عارەب و عەجەم و ئینگلیزا زادی برام. حازە لە زادی. نازانم لە بەدرێ خۆم و برای خۆم بەجێ دەرێ دادرێ. ئازە دەرێ وەختی کەتی نەبراتێ غەریبیان تووشی کابرایە چی بووین نە ئەو لەمە دەگەیشت نە ئەمە لەوی دەگەیشتین. بە هەزع دەردی پێیان گۆتی دەبی سواری قەنتاری بن قەنتار چ قەنتار قەنتار چ قەنتار قەنتارۆ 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 ئیزادێ برام قەنتارۆ. کورە سادر برام ئاگا لێ بۆ قوت کۆرە بکەی. ئەمجا نازانم ئەمن لە بۆ ئەدرێ برا عاشقەکەی خۆم بە جێر دەرێ نادرێم جادێ. ئازە دەرێم کاکە سواری قەنتاریا کردی قەنتار چ قەنتار هەزدە ترمێلا تێک لێخستبوو پێیان دەگۆ قەنتار و قەنتار و قەنتار و قەنتار و قەنتار دەڕۆی چک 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 ئاو ئازە دەرێم نامان دەزانی لە بۆ چێ دەرێ مادە بە نەمان دەزانی ڕوومان لە چێ دەرێیە وەختەک پێشاو پێش دەڕۆشتین کاتەک هەرۆمان زانیوە پاشاو پاش دەکشێنەوە لە ناو قەنتاری و قەنتار و قەنتار و زانم ناو قەنتار و کورە دە لێرە زانە لێرە برام دەستم پڕەک نیکە تۆ هەموو لەسەر جێلاچی من دەدەی زانە برام. ئەزە دەرێن چاوەکەم وەختی کە دی نابراتێ غەریب و غوربەتیان ئەلحانە جنێژبا ئەرێ خوارە نازانی ڕوو لە چێ دەکەین چێ دۆستمانە چێ دژمنانمە جادە برام. کاکە سەعید ئەمنیش تووشی کابرایەکی بووم کابرا گۆتی ئەڵێ هەلەو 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 هیچ تێنەگەیشتم کاکە سەعید هیچ تێنەگەیشتم. کورم جانم برام چ تێدەگەن ئەمە چ عاری دەبین لەو زمانە چ تێدەگەن چ عاری دەبین هەزار خۆزگەم بە زمانێ خۆمان چەند غەریبین جادە برام چەند کەسانین چەند بێکەسین بابە بایز لە بۆش نەچێمە ئێوارە دەوڵەتان و غەریبیان کرد جادەی برام. جادەی برام بەسە. ئەی بکە بە زەوقی. نا وەڵا لێگەڕێ بەسە. بەسە هیچ کە لێ مەدە جادر. ئەگەر سەعی زۆر گریا. جادر با پێت برێم. جادر ئەمە دەبی ئەقڵێک لۆ خۆمان پەیا کەی. ئەقل؟ ئا ئەقڵێک پەیا کەی. ئەتۆ لە کێ بینم؟ دەبی لە مێشکی خۆت پەیا کەی بەسە تا کەنجی نیە ئەمە بەو عارەی زەرەرمان کرد. ئەرێ وەڵا ئێ. ئەمە نابی بە قسەی کەس باوەڕ بکەین. ئەرێ وەڵا. خەڵک فێرزان بووە. ئەرێ وەڵا. دەبی بۆ خۆمان ببینە ساحێبی عەقڵی خۆمان. ئەرێ وەڵا ئەی کاکە سەعید. ئەوجا ئەمە لێرە ناعەوێینەوە. نا وەڵا ئەی ناعەوێمەوە کاکە سەعید. لێرکوانە ئەوە ژیان نیە لێرکوانە ئەمە بە هەر نەوعەکی بی دەبی بگەڕێینەوە بچینەوە کوردستان. ئەرێ وەڵا ئەی دەچینەوە بابە بایزی و غەیرەبی بەنازیش دەکەم کاکە سەعید. ئەوجا مادام وایە ئەمن خوتەکم دانایتەوە. خوتە چیە کاکە سەعید؟ بەو نەوعەی نەبی ئەمە ناگەینەوە کوردستان، خوتەکم دانایە بەس لەوەی پێ بگەینەوە کوردستان، بگەڕێینەوە ناو خەلکی خۆمان لە زمانی وان بگەین ئەوانیش لە زمانی مە بگەن. ئەرێ وەڵای کاکە سەعید ئەم بۆخوا بێزار بووم لەو هەلەو مەلەوەی نازم چ دەرێن. ئەوجا مە هیچکە بە کەسکە باوەڕ ناکەین. نا وەڵای کاکە سەعید زۆر فێریان لێ کردین. نا ڕاستە با بچین با خوتەکەشت پێ بدەم. دە با بچم جا ئەو خونتەیە چیە؟ با پێت بلێم ئەوە هیچ کە ئەوەمان ناوێت ئەوەی هەگرە ئەوەی هەگرە کراوەکە ڕان لەسەری بۆ دەکەم کاکە سەعید ئەجا ئەوەمان نا ڕاست فڕێنێ ئێ کراوەکە ڕان لەسەری ڕاست با بڕۆین. بای ئەوەندەمان پەیا کرد پێ بچینەوە ئەرێ وەڵا باشە بابە بایز هاتمەوە فڕێدە ڕاست فڕێدە با بڕۆین. دەینن دەینن بە خۆیان دەینن. چیە جادر ئەوە؟ چی کاکە سەعید؟ کورە جادر کورە ئەوە چیە ئەوە چ بخۆم چ بخۆم کورە ئەوانە ناخۆن نا کورە کاکە سەعید ئەوە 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 دەرێ غەریب نییە ئەوە. کاکە سەعید خۆ خۆ خۆ. کوردستان. ئەرێ وەڵڵا کوردستانە بە قوربانت بم کوردستان وەی گیان هەولێر بۆنی خاکت هات بە قوربانی خاکت بم بۆنت چەند خۆشە بۆن. کورە جادر کورە بە قورعانە من ئەوەندە غەریبی کوردستانم دەکرد غەریبی بابی خۆم نەدەکرد غەریبی غەریبی بابە بایزم نەدەکرد لەبەرئەوەی نییە لەو هەولێرەی ئەمە عەواینەوە بابە بایز ئەمەی نەعەواندەوە لە دەشتێ وەی گیان کوردستان. کاکە سەعید ئەگە کوردستان ناخۆشیش بی ئەگە هەولێر ناخۆشیش بی خۆ جێ مارەک هەیە بتعەوێتەوە خۆ مارەک ڕات دەگری خۆ کەسەک ڕات دەگری بەربەرام لە دەرێ کەس ڕات ناگری. کەس بە پیاوت نازانێ بە قوربانت بم کوردستان. قادر قادر ئەزە تو ئەوەی برێ ئەوە ئەخە ئەوەی غەریبی نەدیتبی نازانی غەریبی کو ئەمە دەزان چتۆ ڕەزالەتمان دیت دەزان چتۆ دەردەسەریمان دیت هەتا بگێڕینەوە هەر دەبی لێرە لێرە ژیان و هەر دەبی لێرەش بمرین. ئاخ کوردستان. ئەرێ وەڵا. ئای کوردستان. ئەدی ئەوەی بە چەند سات دەڕما ئەدی ئەوەی کە یەکجاری وڵاتی خۆی بەجێ دەبی کوو بژی. بەقوربانت بم هەولێر. جان ئەوە هاتنەوە هەی بارگەی خەمم هەڵگرت و هاتمەوە بۆ شارەکەم بارگەی خەمم هەڵگرت و هاتمەوە بۆ شارەکەم هاتم بەرەو دیاری دەنگی کەس و کارەکەم دەنگی کەس و کارەکەم بۆ باوەشی بەسۆ.